سڵاو بەڕێزان، من ئوسامە ئەحمەدم، ئەمڕۆ پێداچوونەوە بۆ وەرزی چوارەمی زنجیرەی شتە نامۆکان یاخود Stranger Things دەکەم. تەبعەن پێشتریش بۆ وەرزی سێیەم کە وەرزەکە هات پێداچوونەوەم بۆی کرد و ئێستا لە یوتیوبەکەم هەم وەرزی سێیەم هەمیش زنجیرەکە بە گشتی تا وەرزی سێیەم پێداچوونەوەم بۆی کردووە. وەرزی چوارەم کە هات تەبعەن بە دوو part هات، part ێکی تا episode ی حەفتەم بڵاو کرایەوە و دوو episode دوو ئەڵقەی ما کە چەند ڕۆژێک پێش ئێستا ئەو دوو ئەڵقەیەش بڵاو کرایەوە. بێگومان ئەو ڤیدیۆیە spoil ی تێدایە ئەگەر زنجیرەکەتان نەبینیوە یاخود دەتوانم ئەگەر وەرزی چوارەمتان نەبینیوە پێشنیار دەکەم سەیر نەکەن چونکە spoil ی بابەتەکان دەکەین، تەنها ڕوونکردنەوەیەکە پیشانتان دەدەم ئاخۆ زنجیرەکە دەتوانم لە کۆتایەکەی چۆن بوو و تەوەقوعاتەکان چین بۆ وەرزی پێنجەم و کۆتایی و بەگشتیش ڕووداوەکان چیان بەسەر هات و چی بوو وای کرد کە ئەو زنجیرەیە ببێت بە زنجیرەیەک کە ماوەیەکی زۆر لە ئەتەرنێت باس دەکرێت و دەتوانم بڵێم جۆرێک لە sensation ە و ئێستاش لەگەدا بێت لە trending ە. جا گەر بەبیرتان بینمەوە لە وەرزی سێیەم کە وەرزەکە تەواو بوو تەنها یەک شت دەتوانم بڵێم وەکو پرسیار مابوویەوە ئەویش زیندوو بوون و چارەنووسی هاپەر بوو، ئەگەر نە ئەوانی تر هەمووی دەتوانم بڵێم شتەکان بە کۆتایی گەیشتبوون. ئەوە بوو کۆتاییەکەی دەتوانم بڵێم خۆش بوو، lab ەکە وێران کرا کە mind flayer ی لێ بوو، mind flayer نێردراوە بۆ Upside Down یاخود دەتوانم بڵێم لەناو بردرا. ئەوەی تر مایەوە بەس هۆپەر، چونکە هۆپەر لە کۆتاییەکەی لە lab ەکە یاخود لە تاقیگەکە پێدەچێ بمرێت. هەر لە سەرەتای زنجیرەکەش villain یاخود خراپەکاری ئەو زنجیرەیەمان پیشان درا کە بەوان بە دەرکەوت خراپەکارێکە جیاواز لەوانی تر، هەم خراپەکارێکە کە قسە دەکات و بڵێین وەکو مرۆڤ وایە هەمیش بیر دەکاتەوە و یعنی ئامانجێکی هەیە، نەک وەکو دێمۆگۆرگن و mind flayer و ئەوانە کە زیاتر دەتوانم بڵێم ئامانجەکەی ڕوونە و تەنها وەکو دڕندەیەک وابوو، بەڵام ئەوە زیاتر لە مرۆڤ دەچێت، ئەوەیە کە دواتریش بۆمان ڕوون دەبێتەوە کە مرۆڤ. جا بەگشتی ئەو ڕووداوانە بوون کە دەستپێکی وەرزەکەیان دەست پێکرد و ئەو لە کۆتاییشدا گەیشتن بە کۆتاییەک کە ڤاکنا ناڵێم لەناو بدرا چونکە پێم وابێ لەناو نەچووە، بەگەری زۆرەوە لەناو نەچووە، بەڵام دیار نەما، یان دەتوانین بڵێن تا ئاستێک بەزێنرا. دواتر لەولا ماکس کەوتە جۆرێک لە کۆما، ئێدی و ئەوانە مردن، یانی کۆتایی ڕووداوەکان ئەوە بوو هۆپەر گەڕایەوە بە جۆرێک لە جۆرەکان. کۆتایی ڕووداوەکان بەو شێوازەی لێهات کە خۆتان لە پێشتر بینیبێتان. جا گەر باس بکەین هەندێک خاڵ کە بەشێکیان خاڵی بەهێز بوون بەشێکیان خاڵ لاواز بوون وایان کرد ئەو وەرزە بە تایبەت بە گشتیش زنجیرەکە ئەو خاڵانەی تێدایە هەندێک لە خاڵان تێدایە، بەڵام ئەو وەرزە بە تایبەت بۆ وا ناسرا بۆ ئەو دەتوانم ئەو گەورەیە خۆی کە پێشتر پەیدای کرد بۆ هەرمایەوە. یەکێک لە خاڵەکان ئەو زنجیرەیە خۆی thriller ە، دەتوانم بڵێم ترسێنەرە، crime ە، ئەوانەی هەموو تێدایە، هەست بزوێنە، mystery ە، نهێنی ئامێز، horror، ئەوانە هەموو تێدایە. بەڵام لە بەرامبەردا جۆرێک لە element ی کۆمیدیش تێدایە لە ڕێی کارەکتەرەکانەوە. بۆ نمونە کارەکتەری وەکو ستیڤ کۆمیدیایەک بوو کە لە situation و لە حاڵەتەکانی تێکنەئەدا، لە هەندێک شوێن کە کۆمێدیای تێدا بوو کاری لە ژانرەکانی تر نەدەکرد، لە هەمان کاتیشدا ژانرەکانی تریش ئەوە نەبوون کە کۆمێدیاکە بەهۆیانەوە لاواز بێت. بابەتێکی تر tension، حەماسەت، دەتوانم بڵێم هەست بزوێنی، بە تایبەتیش لە کۆتایی episode ەکان. یعنی ئەگەر سەیری زنجیرەکە بکەیت لە کۆتایی هەر episode ێک دەبینی بە حەماسەت کۆتایی پێدێت. ئەگەر دوو episode ی کۆتایی لێ بینە دەر، episode ەکانی تر هەموویان زیاتر development، زیاتر گەشەسەندن و development و بەرەو پێشچوونی چیرۆکەیە تا دەگەیت بە کۆتایی episode ەکە، دەگەیت بە کۆتایی ئەڵقەکە، لەوێ بۆ بەدەر دەکەوێت کە شتێک هەیە وات لێ دەکات چاوەڕێ بکەی ئەڵقەی دوات تەماشا بکەی. هەر بۆیەشە حەوت ئەڵقەکەی پێشتر کە هاتن، یعنی لەوانەیە بەشێکتان لە دوای یەک سەیرتان کردبێ، هەرچەندە من خۆم وام نەکرد، حەزم کرد ئەڵقە بە ئەڵقە بیبینم. زنجیرەکە ئەوەندە بە حەماسەت و بە جۆش خۆشە وات لێ دەکات کە حەز بکەی ئەڵقە بە ئەڵقە لە دوای یەک سەیری بکەیت. جا ئەمەش هۆکارەکەی چیە؟ ئەو tension و ئەو حەماسەتەیە کە زنجیرەکە دروستی دەکات لە ڕێی کارەکتەرەکان و لە ڕێی پێوەستبوون بە کارەکتەرەکان و لە ڕێی خۆشویستنی کارەکتەرەکان، لە ڕێی بەرەوپێشچوونی ڕووداوەکان، گونجانی ڕووداوەکان لەگەڵ situation لەگەڵ کاتەکە، یعنی زۆر جوان ڕووداوەکان ڕێکخراون. ئەگەر باسێک لە کارەکتەرەکان بکەین، با سەرەتا هەندێک کارەکتەر کە بەڕای خۆم ڕۆلیان دەتوانم بڵێم تۆزێک کەم بوو، بە تایبەت لەو وەرزە ڕۆلیان کەم بوو و هەندێکی هەر زۆر زۆر لاواز بوو. یەکێک لەوانە ڕۆبن، پێم وابێ جگە لەو بەشێک کە باسم کرد تۆزێک کۆمیدیا ئەوانەی تێخستبوو، پێم وابێ وەکو کاریزما وەکو کارکتەر کارکتەرێکی وای نیە. یەکێکی تر لە ئەو کارکتەرانەی کە زیاد بوو یاخود دەتوانم بڵێم کاریگەری نەبوو لەو بەشە جۆناثان، جۆناثانیش بە هەمان شێوە کاریگەریەکی زۆر کەمی هەبوو. ئەوەی کە دەتوانم بڵێم زۆر قەڵسی کردم هەر یەکە لە وێڵ و مایک بوون، بە تایبەتیش وێڵ. مایک. تۆزێک ڕۆڵی هەبوو لە هەندێک شوێن، بەڵام ویڵ نازانم هەستم دەکرد ڕۆڵێکی زۆر زۆر لاوازی پێدراوە، بە تایبەت لەوەی کە لە وەرزەکانی پێشتر هەیبوو کە کارکتەرێکی دەتوان بڵێم کاریگەر و بەسەر ڕووداوەکانەوە، بەڵام لێرە هیچ کاریگەرێکی وای نەبوو. بە پێچەوانەوە هەستم دەکرد کە دەیانەوێت بەرەو لای بابەتی دەروونی ئەو بابەتی خۆشەویستی و هەستی جنسی ئەو بچێت، کە پێم وابێ هەمووتان دەزان مەبەستم شێوازێکە کە نێتفلێکس لەو بابەتە تەواو بێتامی کردووە. بەڵام دیار بوو یانی شتەکە هەموو تەرکیزی ئەوەی کە خراپ بۆ سەروەر هەمووی ئەو بابەتە بوو. ئێستا ئەگەر بێنە سەر کارەکتەرە بەهێزەکان، تەبعەن پێم وابێ هەمووتان لەگەڵ من هاوڕان کە کارەکتەرێکی هەرە بەهێز کە لەو زنجیرەیە لەو وەرزە هاتە ناوی و تا کۆتاییەکەی بوو بە یەکێک لە خۆشەویستترین کارەکتەرەکان بریتە لە ئێدی. یعنی ئێدی سەرەتاکەی کە بە دەرکەوت ئەوە بوو هاتە سەر مێزەکە و نازانم هەندێک پۆز لێدا، یعنی پێ دەچوو کەسێک بێ حەزی بە خۆ دەرخستن و ئەوانە بێ. کەس تەوەقوعی ناکە کە لە کۆتایی وەرزەکە ئەو ببێت بە کارەکتەرێک کە بە جدی هەمووان خۆشیان بێت و وەکو دەتوانم بڵێم لە ئاستی ستیڤەکە. پێم وایە هەمووتان دەزانن کە ستیڤ کارەکتەرێک چەندە خۆشەویستە. ئەو هاتە ئاستی ئەوە، ینی لەگەڵ ئەو پەیوەندی لەگەڵ دەستن هەیبوو، ئەوەی کۆتایی کە گیتارەکەی ژەن، ئەو هەستێک کە بە زنجیرەکەیدا بوو، ئەو هەستێک کە بە ڕووداوەکانیدا بوو، ئەو کاریگەری کە بەسەر ڕووداوەکاندا هەیبوو، بەڕاستی زۆر جوان بوو. ینی بە تایبەت لە ئەڵقەی کۆتایی یعنی قیمەی ئەو کارکتەرە بوو. هەروەها کارکتەری ماکس، ئەویان کارکتەرێشترە بە هەمان شێوە کاریزما و ڕۆلێکی جدی و دەتوانم بڵێم من خۆم هەستم کرد کە ڕۆلی ئەو لە هی ئێلێڤنیش زیاترە، بە تایبەت ئەڵقەی چوارەم کە دەبینی لەوێوە ڕووداوەکان دەست پێ دەکەن کە ئەڵقەی Dear Billy ە. دوای ئەوە acting ی ئەو کارکتەرە دەبینی کە چۆن لەو شوێنە لە Upside Down چۆن ڕووبەڕووی ڤاکنا دەبێتەوە و دواتر کە دەگەڕێتەوە و ئەو لە ئەڵقەی کۆتایی خۆی کرد بە قوربانی و گەڕایەوە. ئەو تێکەڵبوونەی ماکس لەگەڵ کاراکتەرەکە، ئەو خۆگونجاندنی لەگەڵی، ئەو development و بەرەو پێشچوونی چیرۆکی ماکس و ئەو acting ەش کە ئەو کارکتەرە گێڕای، بەڕاستی شتێکی ینی تەواو بەرەو پێشچوو بوو لەو وەرزە. development ی ستیڤ و هەروەها پەیوەندی ستیڤ و دەستن زۆر زۆر جوان بوو، ینی هاوڕێیەتیەکە کە بەجدی هاوڕێیەتێکی دەتوانم بڵێم زۆر قشتۆکە. ینی ئەو پەیوەندیە کە نێوان ئەو دوو کارکتەرە هەیە ئەوەندە کارکتەرێکی خۆشەویستن کە دەتوانم ئەگەر هیچ کاریگەرییان بەسەر چیرۆکەشەوە نەبێت بەدەست خۆت نییە حەز دەکەی کە ئەو کارکتەرانە ببینیت. و ئێدیش گەیشت بۆ ناو کۆمەڵەکە، دەتوانم بڵێم بوون بە سێ کەس و ئەتوانم بڵێم ڕۆبنیش بخەینە ناو، یانی چوار کەس بوون. ئەو پەیوەندیە و ئەو جوانیە کە ئەو کارکتەرانە لەناو زنجیرەکە پیشانیان دا کە بوون بە یەکێک لە دڵخوازترین کارکتەرەکانی ناو زنجیرەکە. لەلایەشتریش هۆپەر هەروەها جۆیس ئەوانەشیان بە هەمان شێوە کارکتەری زۆر زۆر خۆشەویستن، هەرچەندە پێم وابێت لەو وەرزە ئەوان زۆر ڕۆلیان نەبوو لە بەرەو پێشچوونی وەرزەکە، لەبەر ئەوەی هەستم دەکرد کە بەعام چیرۆکی ئەوان storyline ی ئەوان تۆزێک زیاد بوو لە وەرزەکە، بەڵام بوونی ئەوانیش و کاریزمای ئەوانیش بە تایبەت هۆپەر کە بەدەر دەکەوێ هەمیشە دەزانی کە scene ێکی عەبقەری و scene ێکی گەورەیە و acting ێکی جوان دەبینی، بۆیە پێم وابێ ڕۆڵیان هەبوو لە بەرەوپێشچوونی ئەو وەرزە و ئەو زنجیرەیە. یەکێکتر لەو کارەکتەرانە نانسی کە هەرچەندە جۆرێک لە کارەکتەرێکی ئاڵۆز و ئەوانە دیارە، بەڵام کارەکتەرێکی خۆشەویستیشە و جۆرێک لە کاریزمایشە، بە تایبەت لە نێوان ئەو کۆمەڵەیە کە جۆرێک لە هەرزەکارن، بەڵام ئەو کاریزمایش تایبەتری هەیە، بە تایبەتیش لە کۆتاییەکەی ئەوەی کە چەکەکەی هەڵگرتبوو دژی ڤاکنا وەستایەوە و کاریگەریشی بەسەر کۆمەڵەکە، بەڕاستی ئەویشیان کارەکتەرێکی بەهێزە و ڕۆڵی هەبووە لە بەرەوپێشچوون و ناساندنی زنجیرەکە. لە کۆتاییشدا دەمێنێتەوە هەریەکە لە مایک و ئیلێڤن. تەبعەن باسی مایکم کرد کە پێم وابێ ڕۆڵێکی وا سەرەکی نەبوو، بەڵام ئیلێڤن دەتوانم بڵێم ڕۆڵێکی هەبوو کە دروستبوون بوو بۆ وەرزی پێنجەم، واتە لەو وەرزە من پێم وایە ماکس و ئێدیش تا ڕادەیەک ڕۆڵیان لە دروستبوونی چیرۆکەکە زیاتر بوو لە ئیلێڤن، بەڵام ئیلێڤن ئەوەی کە چیرۆکەکەی چۆن بەرەو پێش چوو دروستکردن و بەرەو پێشبردن بوو بۆ وەرزی پێنجەم. بابەتێکی تر کە وای کرد ئەو وەرزە وا بناسرێ بوونی خراپەکارێکی جیاواز و سەرنجڕاکێشە، بە تایبەتیش خراپەکارێک کە جۆرێک لە هەستی مرۆڤانەی هەیە و لە ناوەڕاستی. وەرزەکەش یاخود دەتوانم لە کۆتایی part ی یەکەمی وەرزەکەش بۆ مە دەرکەوت کە ئەو کارکتەرە چۆن دروست بووە، یعنی دروستبوونی جۆرێک لە superhero ی بوو، جۆرێک لە خەیاڵی و ئەوانە بوو کە چۆن کارکتەرێکی ئاسایی بووە بە خراپەکارێکی وا و background story شی زۆر زۆر جوان و زۆر بەهێز بوو. هەر ئەوە بوو وای کرد کە Demogorgon، Mind Flayer ئەوانەی پێشتر هەبوون ببن بە villain ی لاواز لە چاو ئەوە، لەبەر ئەوەی ئەوە کاریزمای زیاتری هەبوو، زیاتر لە خراپەکار دەچوو، background story یەکەی بەهێز بوو و lead ێکی جوان بوو، بەرەو پێشبردنێکی جوان بوو بۆ دروستبوونی چیرۆکەکانی ئەو وەرزە و وەرزی داهاتووش کە دڵنیام هەر لە دەوری ئەو کاراکتەرە دەخولێتەوە لەبەر ئەوەی ئەو کاراکتەرە خۆی دەستی هەبوو لە خودی دروستبوونی Upside Down و پێدەچێ ئەوانە تریش Demogorgon و Mind Flayer و ئەوانە هەر بۆ ئەو کاریان کردبێت، یانی دروستبوونی ئەو کاراکتەرە توام بڵێم core یاخود ڕەگی هەموو ڕووداوەکانی پێشترە کە لە وەرزی یەکەمەوە دروست بوون. بابەتێکی تر کە وای کردووە ئەو زنجیرەیە وا چێژبەخش بێت بوونی حاڵەتەکانی دەرهێنانە بە تایبەتیش ئەکشن و هەستبزوێنی و ئەوانە کە ژانرەکانیان لێکداوە هەستبزوێنە، ترسناکە، نهێنی ئامێزە، ئەکشنە ئەوانە هەمووی زۆر بە جوانی لێکدراون و کاریزمایەک و چێژێکی زیاتریان بە وەرزەکە بە تایبەتی و زنجیرەکەش بە گشتی داوە. هەندێک لەو حاڵەتانەی کە وایان کرد ئەو وەرزە زۆر زیاتر لەوانە تریش بناسرێت. یەک لەو حاڵەتانە کەوتنی کۆپتەرەکە، ئەوەی کە ئیلێڤن کۆپتەرەکەی بەردایەوە، بەڕاستی سینەماتۆگرافیەکی زۆر جوان، هەرچەندە کورتیش بوو بەڵام بە جدی حەماسەتی پێدایە، بە جدی شتێکی جوان بوو کە لەسەر تەلەفزیۆن بیبینی. حاڵەتێکی تر گیتارەکەی کۆتایی کە ئێدی گیتارەکەی دەژەند و ئەوە بوو شەمشەمە کوێرەکانیان پێ هاندا، هەم خودی بیرۆکەکە هەمیش ئەوەی کە شێواز دەرهێنان و جوانی و گونجاندنی مۆسیقاکە بەڕاستی حەماسەت و جۆش و خرۆشێک و دەتوان بڵێم کاریگەریەکی زۆری بەسەر ئەڵقەکەوە هەبوو و بوو بە خاڵی درەوشاوەی ئەو ئەڵقەیە، یەکێک لە خاڵە درەوشاوەکانی وەرزەکەش بەگشتی. لە هەمان کاتدا مردنی ئەویش شتێکی جوان بوو، ئەوە بوو کە شەمشەمەکوێرەکان بە دەوریدا دەسوڕان، چیرۆکەکەی چۆن بەوە گەیشتبوو، ها حاڵەتەکانی بەیەکتر گەیاندنی هەم کۆمێدیا هەم نهێنی ئامێز هەمیش کە بۆ نمونە background story و شتی هەیە چۆن هەمویان لێک درانەوە لەو حاڵەتە کە جۆرێک لە ترسناکی پێوە دیار بوو ئەو شەمشەمە کوێرەکان هاتبوون یعنی خورانەوەی بە دەوری ئەو سینەماتۆگرافی و شتەکە زۆر بە جوانی لێک درابوو هەر بۆیە وای کرد تۆ زیاتر تێکەڵ بە ئەڵقەکە بی و ئەوە بوو کە وەکو دەستنمان لێ هات بوو چۆن دەستن پێ تێک چوو کاتێک هاتە سەر تەرمی ئێدی بە هەمان شێوە تۆش پێ تێک دەچووی لەبەر ئەوەی لە هەموو ڕوویەکەوە ئەو بابەتە یاخود دەتوان بڵێم ئەو scene انە زۆر بە جوانی دەرهاتبوو و ئەو کارەکتەرە زۆر بە جوانی گەیەنرابوو. جا هەموو ئەمانە تەبعەن خاڵی زۆر زۆر بەهێز بوون یانی بەجدی جێگای دەستخۆشین، بەڵام لە بەرامبەریشدا هەندێک خاڵ هەبوون کە دەتوانم بڵێم تۆزێک خاڵ لاواز بوون یان دەتوانم بڵێم تۆزێک جێگای گومان بوون. یەک لەوانە وەک باسم کرد focus لەسەر ئیلێڤن تۆزێک کەمتر بووە و ماکس بوو بە خاڵی سەرەکی یاخود بوو بە کارکتەری سەرەکی دەتوانم بڵێم لەو وەرزە بەگشتی. ئەمەش خراپ نەبوو بڵێم بۆ چیرۆک خراپێ بەڵام ئەوە بوو کە focus ی کارکتەرە سەرەکیەکە تۆزێک دەتوانم بڵێم لاچوو بوو هەرچەندە ڕۆڵی خۆی هەر هەبوو بەڵام وەک پێشتر باسم کرد بوو بە کارکتەری دووەم یان سێیەم بە تایبەتیش لە کۆتاییەکەی. storyline ی هۆپەر هەروەها جۆیس پێشتریش باسم کرد storyline ەکە پێم وابێ زۆر زۆر زیاد بوو یانی ئەوەی کە ڕووسیا بێتەوە ناو بابەتەکە و ئەوەی کە ئەوان چوون لەوێ مایند چپێن دەمێگۆرگن و شتەکانیان دۆزیەوە و لەوێ جارێک لە بەندیخانەکە هاتن دواتر گەڕانەوە پێم وابێ هیچ پەیوەندێکی وای لەگەڵ خودی چیرۆکە ئەسلیەکە نەبوو کە لەولا لە ئەمریکا و لە هاکنز ڕووی دەدا. بەهەمان شێوە پێم وابێ چیرۆکی مایک، ویڵ، جۆناثان، هەروەها ئەو کوڕەش کە ئۆتۆمبێلی پیتزایەکەی هەبوو یاخود لە پیتزایەکە ئیشی دەکرد، پێم وابێ جگە لە هەندێک حاڵەتی کۆمێدیا یاخود هەندێک حاڵەتی کەم کە زۆر کاریگەریەکی وایان بەسەر چیرۆکەوە نەبوو، پێم وابێ storyline ەکەیان زۆر بەهێز نەبوو. storyline ی جەیسن پێم وابێت تا ئەڵقەی هەشتەم و نۆیەم گرنگیەکی وای بۆ زنجیرەکە نەبوو و جۆرێک لە کلیشەی و دووبارە بوو بە تایبەتی کە دەبینی قوتابیەکە جۆرێک لە bully یە جۆرێک لە دژایەتی ئەوان دەکات کە لە خۆی لاوازترن یعنی پێم وابێ شتێکی وا جیاوازمان نەبینی بەڵام بەگشتی ئەو خاڵ لاوازان نابنە هۆی ئەوەی کە تێکی بدەن لەبەر ئەوەی زۆر خاڵی بەهێزیش هەبوو بە تایبەت لە کۆتاییەکەی کە هەندێکیان باس دەکەم کە کۆتایەکی چەندە بەهێز بوو چەندە کۆتایەک بوو کە قایلکەر. یەکێک لەو کۆتایانەی کە قایلکەر بوو مردنی ماکس بوو. مردنی ماکس. شتێکی جوانی پێشانداین، شتێکی جیاواز بوو، بەڵام لە هەمان کاتدا گەڕانەوەی پرسیار دروست دەکات، یانی دەبینی کە ئەو نەمرد، ئەوە بوو بە جۆرێک لە جۆرەکان ئیلێڤن توانی بڵێن لە مردن ڕزگاری بکە. پرسیار بۆ دروست دەکات ئاخۆ ماکس چی لێهاتووە؟ ئایا لە Upside Down ماوەتەوە؟ ئایا دەکرێت جیهانی تر بێتە ناوی لە وەرزی کۆتایی؟ ئایا دەکرێت مردبێت و تەنها کۆتایی بێت یان دەکرێت کۆمایەک بێت و لە وەرزەکە لە وەرزی پێنجەم زوو هەڵسێتەوە؟ شتێکی تر لە کۆتاییەکەی لەناوچوونی شارەکە هەم لە ڕووی سینەماییەوە زۆر جوان بوو، ئەوە بوو کە گوتیان بەفر دەبارێت بەڵام دیار بوو لە سەرتاوە دیار بوو لە چاوی کارەکتەرەکان دیار بوو کە بەفر نابارێ، دواتر کە چوون بینیان ئەوەیە کە شارەکە تەواو وێران بووە، بە هەمان شێوە شتێکە وا لێ دەکات تەوەقوعات نەبێت بۆ وەرزی داهاتوو. ئەو شارە چۆن ئاوا ڕزگار دەکرێت بە تایبەت کە دەزانین ئێستا دێمۆگۆرگنەکان و Mind Flayer و ڤاکنا هەموویان بەیەکەوە هێرش دەکەن و تەواو وەکو بڵێ ها هێرشی کۆتاییە ینی ئاخیر هەزمەیە ئەگەر لەوە بەهێزتر نابێت پێم وایە. جا کەواتە دەبێت شتێکی زۆر عەبقەریانە ببینین لە وەرزی پێنجەم بە تایبەتیش ئەوەی چۆن جەماعەتی Stranger Things جەماعەتی ئەو پاڵەوانەکان چۆن ڕووبەڕووی ئەوان دەبنەوە کە تەواوی هێزی خۆیان پیشان دەدەن. بەگشتی لە کۆتاییەکەی هەموو ڕووداوەکان دەتوانم بڵێم قایلکەر بوون، ئەوە بوو هۆپەر و ئەوان لە ڕووسیا گەڕانەوە، دەتوانم بڵێم وەزعەکە تا ئاستێک جێگیر بوویەوە، هەرچەندە شارەکە وەک باسم کرد شارەکە خەریکە وێران دەبێت، بەڵام ئەوان جۆرێک لە shelter یان پەیدا کردبوو و دیاریشە ئامادەکارییە بۆ وەرزی پێنجەم لەوێ پیشان درێت کە چۆن ڕێگری دەکەن لەوەی شارەکە بەردەوام بێت. جا بەگشتی ئەمە پێداچوونەوەی من بوو بۆ بە دیاریکراوی وەرزی چوارەمی زنجیرەی Stranger Things. پێم وایە لە ئێستادا Stranger Things تاکە ڕزگارکەری نێتفلێکسە. تەبعەن ئەوە بابەتێکە و لەوانەیە وەختێک ڤیدیۆم لەسەر هەبێت کە نێتفلێکس بەرەو کوێ دەچێت و بۆچی زنجیرە و شتەکان وا خراپن، بەڵام Stranger Things لە ئێستادا تاکە ڕزگارکەریتی لەبەر ئەوەی یەکێکە لە باشترین زنجیرەکان کە بە درێژایی مێژوو پێشکەش کرابێت. بیرۆکەیەکی جیاواز، کارەکتەری جیاواز، بەرەوپێشچوونی جیاواز، چیڕۆکێکی جیاواز، یانی لە هەموو ڕوویەکەوە زۆر بە جوانی بەرەو پێش دەچێت، لە هەموو ڕوویەکەوە دەبێت بە شتێکی دڵخواز لەلایەن بینەرەوە و شتێک نییە کە جۆرێک لە منداڵانە بێت یاخود تا ئاستێک وەرز بە وەرز لاواز بێ، نەخێر هەموو وەرزێک بەرەو پێش دەچێت و چیڕۆکەکەی بەهێزتر دەبێت. هەر بۆیەشە من ئەم وەرزە بە تایبەت نۆی پێ دەدەم، 9 لە 10ی پێ دەدەم و بە گشتیش 8.5 لە دەم بەم زنجیرەیە داوە. هەرچەندە هی ئەوە نیە پێشنیار بکەم لەوەر ئەوەی لەوانەیە کە سەیری ئەو ڤیدیۆیە دەکەن زۆربەتان خودی زنجیرەکەتان بینیبێ، بەڵام ئەگەر نەتان بینیوە بەڕاستی شتێکی مەزن لەدەست خۆتان دەدەن، پێشنیار دەکەم بچن سەیر بکەن. من ئوسامە ئەحمەدم سوپاس.